سڵاوتان لێبێ. ئیمڕۆ ماڵی ڕۆشنبیری سەردانی گەڕەکە کۆنەکانی شاری سلێمانیەکات هەر بۆ بیرهێنانەوەیەک. سلێمانی لە ساڵی 1684 لە سەردەستی مێنشینی بابان دروست کراوە کە ئەو کاتە پادشاکەیان ئیبراهیم پاشای بابان بووە. بە پێی توێژینەوەکان هەر ئەو کاتی کە شاری سلێمانی دروست کراوە چەند گەڕەکێکیش بنیاد براون. لەوانە بە پێی توێژینەوە یەکەم گەڕەک گەڕەکی گۆیژە بووە. گەڕەکی گۆیژە بە پێی ئەوەی کە نزیکترین جێگە بووە لە شاخی گۆیژەوە لەبەرەوە ئەو ناوەوەرگیراوە لەوەوە. دوای ئەوە گەڕێکی مەڵکەنیمانەیە کێکێکە لە گەڕەک کۆنەکان هەتا ئێستش ماڵی تایە کە ئێستا تایەن لە گەڕێکی مەڵکەنیە. هەروەها گەڕێکی سەرشەقە کێکێکە لە گەڕەکە کۆنەکان ئەویش لەوە ناوەکەی وەرگیراوە کە گەڕێکی سەرشەقام لە ناوەڕاستیا شەقامێک هەبووە بە ناو گەڕەکەکەیان ڕۆشتووە. هەروەها گەڕەکی کانی ئێسکانمانەیە. کانی ئێسکان کانیەکی تیا بووە کە ئاسک و حەیواناتەکانی شاخی گۆیژە و ئەسمەر هاتوونەتە سەر ئەم کانیە ئاویان خواردوتەوە. گەڕێکی چوارباخمانەیە لە گەڕەکە کۆنەکان ئەویش ناوەکەی لەوە وەرگیراوە کە ئەم گەڕەکە چوارباخی تیا بووە. و هەروەها گەڕەکی سابوونکەرانمانەیە کە ئەو کاتە ئەو کەسانی کە پیشی سابوونیان هەبووە لەو منتیقەیە نیشتە جێبوون و ئیشی سابوونیان کردووە وەک بژێوی ڕۆژانەیان. زانیاریمانە بێ ئەم گەڕەکانە گەڕەکە کۆنەکانی شاری سلێمانین بە پێی توێژینەوەکانمان بە پێی سەرچاوەکانی کە بە دوایە گەڕاوین. و هەروەها ئەمەوێ ئەوە باسکەم کە زۆر زۆر بەداخەوە سێ چوار منتیقە ڕۆشتین مەڵکەنی سابوونکەران کانیێسکان و سەرشەقان زۆر زۆر بەداخەوە، زۆر خانی کۆنی کەمی تیاماوە، خانووەکان هەمووی نۆژەن کراونەتەوە. هەروەها بیرمان نەچێت گەڕێکی جوولەکان و مەسیحیەکان واتە گاوران هەبوو کە بردا مەسیحیەکان و برا گەورەکانمان تێژەون، بەڵام لە ئێستا ناوەکانیان گۆڕیوە و خراونەتە سەر گەڕێکی سەرشەقام هەردوو گەڕەکەکەواتە. هیوادارم چەند زانیارێکی بچووکمان بۆ ئێوە گواستی بێتەوە و بە چەند گرتە ڤیدیۆیەکی گەڕەکە جوانەکانی شاری سلێمانی گەڕەکە کۆنەکانی شاری سلێمانی کۆتایی بە ڕاپۆرتەکەمان هێنین. هیوادارم لەدڵتان ببێت.